کوردستان همو کاتی لانکی پیکەوە ژیان بووە. جیالەوەش هەولێری پایتەخت لە هەرێمی کوردستان باوەشی کراوەتەوە بۆ کوردانی پارچەکانی دیکەی کوردستان. لە ژیاندۆستی ئەمڕۆ من هێرۆ مەولودی لەگەڵتانە دەبن. پیکەوە دەچینە لای شێفێکی گەنجی ڕۆژاوای کوردستان. خواردنێکی تایبەت بە ڕۆژاوای کوردستانمان بۆ ئامادە دەکات و پیکەوە ئاشنا دەبین لەگەڵ ژیانی ئەم شێفە گەنجە کە لە هەولێری پایتەخت دەژی. خبات من دو نبی سر چاو خیر نجتعات قبول بله رمضان من اجمع ان شاء الله بون باز بکا بزانم که کار کردن لکردستان چونه خلقی شوی چون بو هاتی کردستان بله والله این خلقی قام شدونه ده هزار و چارده هاتم با کردستان هر لولیر ایش که سلیمانی بون والله خوش یعنی شیر هرم خوش ایر ایش کر چند سال شیفی؟ والله ده هزار و هشت. دو هزار و هشت. یعنی بلین که سیزده سال شفی. بله. چون بودی به شف؟ والله این مدرسه بود. یعنی یکم جا دو جا چون جم خاله خوام دید پیش وادید. یعنی کیف هم میشه و راحت بو. یعنی خاله خوار نیک خوشی درست دکه. آه بله. جارک دو سیم گفت خاله خوب و تاور. هاتم مطعم ایش کرد. ادی حضرت شو کریمت عمو چجلینانو خاله چون بو که بوشی وازه خوارنی دستی خاله خوش رو بیه هیدای کد والله هی یعنی هر ایدای کد خوش هیدای کد خوش رو آره وانیا ادی تو ایسا که لو که تو سیزده ساله که شفی بردان بو خود خواردن درسته که خوارنی دستی خود دخوی والله کم کم آره وان بو چی؟ دلن شفکان خوارنی دستی خوان نه توانم بخون بسی؟ راست، ولی یعنی بر خوارنی چیت نواز زور بر بونه او تشتانه بونه که زوره چی بستر؟ ایمش زور زاروان که خوارنی دروز دکه میوان دلن چند به تعمل لذت ها بلان بخوما بمانه اینه ایمه یعنی بر دوام مطعم او خواردن دروز گیم هر جار او او دی زو باشه بریار امرو تمام بود درست که جالو که باسی جیانی خود دکین لباشوری کردستان خود خواردنی که من بود درست دکی او رو خواردنی که بود درست کم ایمه رو شعبایی یعنی گلگ زنده چیه شامبورک آباد درست شامبورک؟ بله دی بابتیم زم که چی دوی تو با نشانی حولاتین شی بدین خلقی رو جاوش دلیان شد بیتا و که تو ببین رنگ دیک تو خالش تو بین زنی ستی بیتر باب روی نبو مطبعک بله او خوارنه که بمان درسته که به هویره بله جا هویره که هویره که تایبه چی دوید؟ اره والا بچی درسته به او کنان هویری نه نه؟ والای نه خمیره وانه تشتی نه بس خوی ارد و آوی پیده بس یعنی ابی ارده کشی تایبه؟ اه ابی چند ساعت مینه تا هویره که؟ والای چاریک بی بس چاریک؟ اه چاریکی دن نو نایلون اداتی چاریکی بم جوره دی شیلی بله چند ساعت شده ببی شیلی ها؟ والله هي بين شش ساعات بين شش ساعات ام شيلاني كبم زور حبيبي كدا شيري او بوتسيا كاري جديد بلا سر او كا جوانتر دربي بوتسيا اري والله يعني جبول او هاي جبنا لازم كم جير بيجي كيف نقرا وجبول او حبيبي كدا لا وي كا حبيبي كدا بدم او كا حبيبي كدا شيلي حاسه كي من بيشيلم من بابي شيلم بوت حبيبي كدا بابو شيلم تو بمان بس كبزام كرست سي سي دبي وره پیش او با مشکم اردی لیدم مشکم شهر زبم دوای که خوارنکی روژاو درست کمه بده دی بو من بس که بزم سیف سیده نوی دهت نیم گوشت پیاز به قیمه به اوی که دبینم گوشت قیمه به دونی زور ده ده بیدون دون یعنی سوری که زور بیدون اه به سوری زور ده تمام هر بحاراتی بحارات مشکلن بی بری رش خیلی دیارم شیف نیمه ولی هر نازم خیلی دوی تو او نه وان باش او باب خود ساعت رو بیشی لی باش در بازن هدی هدی اما خوردن تایبته به چو ولی تایبته خوردنی قدیم یعنی قدیمی خوردن ده چو فر بی تو خال لدای کدی ل خالات ولی لدای لدای اری ولی یه شی انجام فتوانات شد که انجام او
تەماشانی واتکرد فێری شارزای کتاوی دەوێت یعنی هەموو کەسە توانی دروستیکە؟ ئەرێ وەڵا وەڵای زۆر خەڵک دروستیکەن قیاسەکەی گەورە بچووک لە دەست خۆتە ئەوە نیە؟ بل بە زیاتر بۆ کێ پاخۆ یعنی گەورە بۆ جوانی قیاسێکی ناوەندەوە نیە؟ بل زابۆم باسکە کە ئەمە دەی ژیانت چۆنە شێب لێرە؟ لە کوردستان چۆن دەژی؟ وەزەکە چۆنە؟ بارودۆخت چۆنە؟ وەڵای باش کوردستان جیاوازی چییە لەوی کە ڕەمەزان لێرە چۆنە تێپەڕان؟ وەڵای ڕەمەزان لێرە زۆر خۆشە خۆش بوو کارکردن لەناو ئەم شوێنانە بەتایبەتی کە گەرمە بە ڕۆژوش بکەمە خۆشە ئەرێ وەڵا قورسیانی گەرمە بەیانی تێن ئەرێ وەڵا ینی هەتا خواردن وا دروست کرد بەر باخ و وازە و پسانە ئاگر ینی قورسی چەندە لە خۆت رازی لە خواردن دروستکردنی خۆت؟ ئەوەی کە خواردنەکان دروستەکەی لە خۆت رازیت؟ ئەتوانی ڕکابەری لەگەڵ شێفە بەتەمانەکانیش بکەیت؟ وەڵا بەلێ دەزانم زۆر باشە تا بۆم باسکە شێفەکان هەموو کاتێک من دەیان بینمە کاتێ دەڵێ کە چێژدێنەرە نیا شێفن هەموو قەڵەون زۆر دەخۆن شێف وایە؟ ئەرێ وەڵا قەڵەون ئەرێ وەڵا ئەدی تۆ زەعیفی وەرزش دەکەی؟ وەڵای ناخۆم کەم دەخۆی؟ ئەرێ وەڵا سبا بەردەوام بین لە شامبۆرەک وە نیە؟ ئەمە تایبێتە بە ڕۆژاوای کوردستان بل چەند خواردنی دیکەتان هەیە لە ڕۆژاوا؟ وەڵای زۆر خواردن هەن یعنی کوتل کنه میر هی بلوعی هی گل خل دخون پناسی کی هولیر که هولیر چون پناس دکی سته بو هولیر یعنی کسی بحثی هولیر لگلاب کابله شفت ولا هولیر و گفتی تو رجع چون بحثی هولیر دکی ولی یعنی بحثی دکیم خلشی باش بون خوش بو هولیر جو که خوش بو یعنی اهوام ئێستا ڕەنگە خاڵت ببینی خاڵت لە کوێ ئێستا ئەوەی کە وەستای خاڵی مێ لە قامشوی لە قامشوی ئێستا ئەگە بڵێم پەیامێکت ببێ بۆ خاڵت چی پێ دەڵێ کە ئێستا توێ کروێتە شێ بەم شێ وەڵای سپاسیایی بکەم سپاسەکەی هەروەندە بە کورتی ئەم کاری فێری تۆ کرم ئەم خواردنی فێری تۆ کرد ئێستا من ئەگەر لە جێگای تۆ ببینم خۆب ترسام لەوە ئەگەر لە جێگای تۆ بمێڵم وەڵا شێف دەستی خۆش بێ ماڵی ئاوەدان بێ بۆرەکی فێرە بکێشان بۆرەک ئێستا خاڵی تۆ دەبینێ ئێستا پێی دەڵێ چی وەڵای گەلێک سوپاسچایت کیم سەرە و دشتانە ینی فێری ئەو گەلە خواردنێن کرد ئەرێ وەڵا زۆر باشە ئێستا ئەوەی ناوێت لێکێ وەکو نانوە نیە پێویست ناکە تاوەوە هی من بچووک دەرسوشی ئەرێ وەڵا نیجی پام کرد کەمێ پام کرد نازان کێشم و نازان تاوە ئیشیشی پێ کردم سبەی دوو سبەی نانیشم پێ دەکەن وەڵای من شارەزانی مۆستا تاوە بەمزەر ئێستا دوای چی لێ دەکەین ئەو مان دروست کرد ئەوە مان دروست کرد گۆشت کێنە ئەوان هەموو تێکردن ئاگام لێ نەبوو خەریکی ئیش بوو یەکەم جار قیمەکەی سوور دەکەیەوە قیمە سوور دەکە بە پیاز و بچنە بۆ هاراتی لێ دوێن خوێ و بچنە تا باش سوور بن بەهاراتێکی جیاوازت ئەو چی و بەهارات هەمووی وەڵای ئەو بەهارات ئێمەی تایبەت یعنی کەسیش ناڵێ ئەوە سڕی چێژلێنەرە سڕی شێفە ئەمەش ئاشکرای ناکەی کێشتنی بەس دوای پێم بڵێ بزانم سێکە ئەوەش معدەنووسە دوایی نعناش تێ دەکەی ئەو نعناوشتە هەموو تایبەت مەندی خۆی مەسەن بۆ نمونە جێ تەڕە پیازی تێناکە ئەتوانی خواردی سەوزی دیکەی تێکەی؟ بەلێ دەبێت دەبێت بەسەر بە توری دوێ جاجی بلێ خۆت یعنی حەز لە چی بێ ئەوەت زۆر باش شامبۆرەک وە نیە؟ بەلێ بەس ئەوە تۆی قامیشلو ببڵێ قامیشلو بۆرەک لەگەڵ نیسکیش دەخورێ بەلێ ئەوەی کە من بینیم دەست و چاوت خۆش بێ زۆر سپاس کە هەرچەند بە ڕۆژوش بوویت و ڕۆژێکی سەختت بەڕێکرد بەڵام شامبۆرەک گەبڵێ قامیشلو بۆرەکت بۆ ئێمە ئامادە کرد بگومان شامبۆرەک کە ئێستا شێف خەبات دروستی کرد نزیکە لە خواردنی دروستکردنی کەلانە کە زۆر کەس دەزانێت کەلانەش دروستکە
بم زۆر لەگەڵ شێخ قەبات مادومان کرد و ئەم خواردنەی ڕۆژاوای کوردستانی پێ ناسان و هەروەها باسی ژیانی کۆی لە باشووری کوردستان کرد و کە بە شێوازێک دەژیت و بە چپامێکشی بۆ باشوور و چپامێکشی بۆ ڕۆژاوای کوردستانە دێنە کۆتایی بەرنامەی ئەمجارەی ژیان دۆستی هیوادارین کە میوانێکی ڕوحسووک ببێتین دەلاتان و ماڵی دڵتان هەمیشە ئاوا بێت و هیوای کات و ساتێک شاد بۆ هەمودایک.